نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم اغفر لنا ذنوبنا ووفقنا لكل ما تريده وتحبه وترضاه. اللهم اجعلنا من عبادك المخلصين المخلصين وتوفنا وانت راض عنا ووفقنا وقنا شر انفسنا والشیطان. برایانی بەڕێز، خوشکانی بەڕێز، لە چەند محازەرەیەک ئەچینە خزمەتی سورەتی الحجورات کە ئەم سورەتە مەشهورە بە سورەتی ئاداب و ئەخلاق و یەکێ لەو سورەتە گەورانەیە کە زەرورە هەموو موسڵمانێک بە وردی دراسەی بکا و لێی ورد بێتەوە و بیکاتە مەنهەجی ژیانی بۆ عەمەل. خوای پەروەردگار ئەفەرمێت دوای اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم یا ایها الذین آمنوا لا تقدموا بین یدی اللە ورسوله واتقوا اللە ان اللە سمیع علیم. ئیمامی طبری ئەفەرمێت ئەم یا ایها الذین آمنوا یعنی ئەی ئەو کەسانەی کە ئیقرارتان کردووە، ئیمانتان هێناوە بە وەحدانیەتی خوای پەروەردگار و بە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەو خوایەی کە ئیمانتان پێ هێناوە، ئەو خوا عەظیمە کە ئیمانتان پێ هێناوە و ئیمانتان بە یەک بە تەوحیدی خوای پەروەردگار هێناوە و بە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، شوێ قسە و بڕیار و قەراراتی خۆتان پێش بڕیار و قەرارات و قەولی خوا و پێغەمبەری خوا مەخەن. بۆیە ابن کثیر لە تەفسیر ئەم ئایەتە ئەفەرموێت، یەعنی پێش مەکەون، سەریع مەبن لە قەراراتتانا، لە ڕەفتار و کردارەکانتانا، لە حوکمتانا، پێش قورئان و سوننەت مەکەون، بل کونوا تبعا له فی کل الامور، لە هەموو شتێک ئێوە شوێنکەوتووی قورئان و سوننەت بن. بۆیە ابن عباس ئەفەرموێت، لا تقدموا بین یدی اللە ورسوله یعنی لا تقولوا خلاف الکتاب والسنە، خلافی قورئان و سوننەت هیچ مەڵێن. ئێمەی موسڵمان پێویستە ئەم دوو مەنهەجە ئیتیباع کرێ، شوێنی بکەوین و ئەمەش ئەدەبە لەگەڵ خوای پەروەردگار و ئەدەبە لەگەڵ پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. بۆیە عەبدوڕەحمان ناسر سەعدی پێمان ئەفەرمێ بەڕەحمەت بێ، ڕەحمەت و ڕەزای خوای پەروەردگاری لەسەر بێ، ئەفەرمێ ئەمە داواکارییە، ئەم داواکارییەی کە ئێمە شوێنکەوتووی قورئان و سوننەت بین لە هەموو ئەو ئومورانەی هەموو ئەو ئومورانەی کە ئەمانەوێ ئەنجامی دەین بۆ قیامەتمان و ئەمانەوێ خوای پەروەردگار لە خۆمان ڕازی کەین لە بچووک و گەورە ئەبێ شتێک نەکەین تاوەکو لە قورئان و سوننەت وەرمان نەگرتبێ و ئەبێ پێشی قورئان و سوننەت نەکەوین بەڵکو شوێنی قورئان و سوننەت بکەوین. بۆیە ئەفەرمێت ئەمەش عینوانی ئەدەبە لەگەڵ خوای پەروەردگار، عینوانی ڕێز و ئەدەب و گەورەییە کە ئینسان بەو شێوە تەعامول بکا کە خوای پەروەردگار لێرە داوای کردووە لا تقدموا بین یدی الله ورسوله. بین یدی یعنی امامه، لە ئەمامەوە، یعنی پێشی قورئان و سوننەت مەکەون. و هەڕەشەیەکی گەورەشە ئەفەرمێت بۆ پێشخستنی هەر قەولێک بەسەر پێشخستنی قسەی هەر زانایەک هەر کەسێ پێشی قسەی خوا و پێغەمبەری خوای بخەی. ئەمە هەڕەشەیەکی گەورەیە، چونکە واجبی ئەم واجبە لەسەر هەر کەسێک کە کاتێک کە ئایەتێک حەدیثێک لەسەر هەر شتێک قەراری دا غەیرە شوێنکەوتون نابێ ئینسان شتێکی تر بکا. بەڵام یەکێک خلافی ئەم ئەدەبە تەعامول بکا، خلافی ئەم ئەدەبە تەعامول کە و ڕەخنە بگرێرە. زۆر جار بینومانە ئەبیسین لێرا و لەوێڵە ئەو پیاوە سەلەم ئەوە چۆن وای وت، بۆ وای وت، نەک بە دوای حکمەتی قەزیەکانە بگەڕێ، بە دوای وا گەڕێڵێەوە من عەقڵی منی ئیستیعابی ناکا، من ناتوانم لێی تێبگەم، ناتوانم ئیمانم پێی بێ. ئەمانە کۆمەڵە شتێکە کە زۆر زۆر خەتەرە، زۆر خەتەرە. وەکو ئیمامی قورتوبی فەرمێت ئەم لا تقدموا بین یدی اللە ورسوله اصل فی ترک التعرض لأقوال النبی صلی اللە علیه وسلم، ئەسڵە بەوەی کە نابێ ئێمە ڕەخنە لە ئەقوالی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بگیرێ، بەڵکو ئیجابی ئیتیباع و ئیقتیداء، یەعنی واجبی ئەکا لەسەرمان کە ئێمە ئیقتدا بکەین بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و شوێنی بکەوین. و هەر نەسێک وەکو ئیبن قەیم ئەفەرموێت هەر دەقێکی قورئان و حەدیثی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم عەقڵی تۆ ئیستیعابی نەکرد، لێی تێنەگەشت، ئەبێ ئیتیهامی عەقڵت بکەی نەک ئیتیهامی نەسەکە بکەی. لەبەرئەوەی تۆ وەکو موسڵمان ئەبێ تەسلیم بی. ئەمە یەک. دووهەم عەقڵی بەشەر، ئەگەر جان بە عەقڵەکەیشی لێک دێن و عەقڵی بەشەر ئەگەر ورد بینەوە هیچ مەعلوماتێک، هیچ زانیاریەک تەسجیل ناکا، تۆمار ناکا لە مێشکیا، لە مێشکی ئینسانا تۆمار ناکرێ ئیلا لە ڕێگەی چیوە؟ هەندێک شت کە تۆمار کراوە لە مێشکی تۆ لە ڕێگەی بینینەوە بینیوتە لە مێشکتا تۆمار کراوە. هەندێک شت هەیە تۆ بیستووتە لە مێشکت تۆمار کراوە. هەندێک شت هەیە تۆ هەستت پێ کردووە، تۆ تامت کردووە. لەم ڕێگانەی وەرگرتنی زانیاری ئەمانە لە مێشکتا تۆمار کراوە. بۆ ئیسا کە شخصی وا مناڵی وا ئەبینی مەسەن پێنج ساڵ عومرێتیان زیاتر کەمتر کە قسە ناکا یەکەم جار کە ئێورم بۆ لای دکتۆر کاڵێ مەسەرەن پێنج ساڵ عومرێتی چوار ساڵ عومرێتی هیچ قسەیە ناکا دکتۆر یەکسەر فەحسی گوێیەکە چونکە ئەڵێ دیار ئەمە لەو ڕێگایی وەرگرتنی زانیاری و علمەوە هیچ نەچۆت نەڕۆشتت مێشکی تەسجیل و تۆمار نەکراوە بۆیە ناتوانێت تعبیری لێ بدە. کەواتە ئەم ڕێگانە ڕێگەی وەرگرتنی عیلم و زانیاریە، دە ئەم ڕێگانە هەمووی ڕێگەی هەموو ئەم ڕێگانە مەحدودن، دیاریکراون، تواناکەی تا ئاستێک ئەڕوا. تۆ هەموو شتێ نابینی، هەموو شتێ نابیسی، هەست بە هەموو شتێ ناکەی. هەست تا لەو شتانەی کە یانی وەکو لە ڕووی زانستیەوە مەعروفە کە زۆر هەندێ سەوتێ لەبەر زۆر زەبزەبەکەی زۆر نزمە تۆ گوێت لێ هەندێکیش زۆر لەوە بەرزترە لەو ئاستەی کە باس کرا و بەرزترە تۆ نایبیسی کەواتە علمی تۆ مەحدودە زۆر زۆر مەحدودە وما أوتيتم خير من العلم إلا قليلا یەعنی ئەوری کە بە ئینسانەکان بەخشراوە عیلمێکی زۆر کەمە، بەڵام عیلمی خوای پەروەردگار ڕەها و موتڵەقە. تۆ کاتێک کە عەقڵت ئیستیعابی دەقێکی قورئان ناکا، ئیستیعابی حەدیثێکی پێغەمبەری خوا ناکا صلی اللە علیە وسلم، نابێ بڵێ وەڵا من ئیستیعابی ناکەم و ڕەخنەی لێ بگری، نا ئیتیهامی عەقڵی خۆت بکە تا ئێستا نەگەیشتت ئەو ئاستە و ئەو عیلمە کە لەو بابەتە تێبگەی. پێویستە تەسلیمی ببی. ئەمەیشە ئەبوبەکری سدیقی بەرز کردۆتەوە کە وەختی خۆی کە کافرەکان پێیان وت وتیان ئەوە ساحبەکەی تۆ برادەرەکەی تۆ ئەڵێ چوومەتە ئاسمان و هاتومەتە هەرم شەو وتی شتی وای نە شتی وا نییە یان لەبەرەوەی خلافی عەقلی بوو وتی شتی وا نییە قەناعەتی وا بۆمان ڕاست ناکەن دوایی کە تەئکیدیان کردووە کە وتوێتی وتی وتوێتی محمد صلی الله علیه وسلم پێغەمبەری خوا صلی وتوێتی وتی وتی دێ ڕاستەکە مادام ئەو وتبێتی ڕاستەکە ها یەکەم جار عقلی ئیستیعابی خەبەرەکەی نەکرد وای زانی ئەمە ڕاست ناکەن پێغەمبەری خوا شتی وای نەوت و دوایی کە تەئکید بوو کە وتوێتی وتی دەی ڕاستەکە یعنی تۆ تەماشاکەن ئەم چیرۆکانەی کە لە قورئان هاتۆ بۆ ئێمە بۆی فێری ئەدەبمان کات لەگەڵ قورئان و سوننەتە ئەوەی پێغەمبەر موسا عەلەیهی الصلاة والسلام لەگەڵ خضر عەلەیهی الصلاة والسلام کۆمەڵە شتێکی لێ بینی ئەم شتانە قورس بوو قورس بوو، یەکێک لەوانە کە موسا بۆ نمونە ئەو سەفینەی ئاوا کون کرد، لەولاوە کە ماشا مناڵێکی کوشت. تا ئەو ئەو ئەوەی چیرۆکی ئەو چیرۆکانەی کە هاتووە لە قسەی لە سورەی کەهفە، پێغەمبەر موسا ئینکاری ئەکرد لەسەری، بەڵام لە نەتیجە پێغەمبەر خضر علی خضر علیه الصلاة والسلام بۆ پێغەمبەر موسای ڕوون کردەوە. اما السفینە فکانت لمساکین یعملون فی البحر فاردت ان اعیبها وکان وراءهم ملک یاخذ کل سفینە غصبا ئەوە بۆیە ئەو سەفینەم کون کرد لەبەرئەوەی لە دوای مەلیکێک هەبوو بە غەسبی برد بۆی ئەم خەڵکە لە موسیبەتێک دوور بخاتەوە ئەو مناڵە عیلەکانی باس کرد پێغمەر موسا یەکەم جار پێغەمبەر موسا بە مخالفاتێکی بینی چونکە من لە ئەسڵا مخالفەیەکە تۆ زەرەر لە سەفینەیەک بدەی مناڵێک بکوژی بەڵام کە لە دوای ئەوەی کە حکمەتەکانی بۆ باس کرد پێغەمبەر موسا زانی بۆچی خوای پەروەردگار ئەم فەرمانانەی کردووە بڕوا بکەن هەندێک کەس هەیە ئەم ئەمە ئایەت نەبوایە بتایە لە صحیحی بوخاری هەیە ئەم قسەی ئەم چیرۆکەی سورەتی کەهف ڕێکەوت با لە بوخاری شا بێ و عەقڵی بەشەر وەری ناگرێت چۆنە بێ مناڵی بکوژی چۆنە بێ ئەوە بکەی چۆنێ یانی ڕێک بەڵام لەبەرەوەی قورئانە تەسلیمی بووە دەی پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم خوای پەروەردگار هەناردوویەتی بۆ ڕوونکردنەوەی قورئان و حەدیثی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مەسدەرێک و سەرچاوەیەکی موستەقلە بە تەنها وەکو چۆن. قورئان مەسدەر و سەرچاوەیەکی مستەقلە. بەڵگەیش لەسەر ئەمە لە قورئانە زۆر زۆرە. لەوانە کە خوای پەروەردگار وەکو زانایان ئەفەرموون خوای پەروەردگار بە چوار ئوسلوب باسی ئیتاعی پێغەمبەری خوای کردووە صلی الله علیه وسلم. ئەفەرمێت ئوسلوبێکیان اطیعوا الله والرسول. یەک جار باسی ئیطاع یەک جار وشەی ئیطاعی بەکارهێناوە بۆ خوا و بۆ پێغەمبەری خوای صلی الله علیه وسلم. اطیعوا اللە والرسول. ئسلوبێکی تر لە قورئانا باس بە شێوازی تر هاتووە فەر اطیعوا اللە و اطیعوا الرسول. ئیطاعی خوای پەروەردگار بکەن و ئیطاعی پێغەمبەری خوا بکەن. ئەوە یەکەم ئیطاعی خوا و پێغەمبەری خوا بکەن. ئەمەی تر اطیعوا اللە و اطیعوا الرسول. ئسلوبی سێیەم و اطیعوا الرسول. واطیعوا الرسول لعلکم ترحمون. بەس باسی ئیطاعی پێغەمبەری خوا ئەکات صلی اللە علیە وسلم. ئسلوبی چوارەم اطیعوا اللە و اطیعوا الرسول و اولی الامر منکم. ئیطاعی خوای پەروەردگار بکەن، وشەی ئیطاعی بەکار هێناوە، گوێڕایەڵی خوای پەروەردگار بکرێ و ئیطاعی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بکرێ، بۆ اولی الامر نەیفەرمووە و اطیعوا اولی الامر منکم. زانایانی ئوسوڵ یەکدەنگن لەسەر ئەوەی کە هیچ گۆڕانکاریەک دروست نابێ لە لە ئایەتەکانە ئیلا وەکو لەبەر حیکمەت و مەقسەدێک و لەبەر مەعنایەکی زیاد کە تیایەتی ئەم گۆڕانکاریانە اطیعوا اللە والرسول اطیعوا اللە و اطیعوا الرسول لەگەڵ و اطیعوا الرسول لەگەڵ اطیعوا اللە و اطیعوا الرسول و اولی الامر منکم ئەمە سەبەبی چییە و فائیدەی چییە و بۆچی ئەگەڕێت ئەم هیچ هیچ تەغیرێک نیە لە مەعنایەکی زیاد و تایبەتی تایە فەرموویانە اطیعوا اللە والرسول یەک جار کەلیمەی ئیطاعەکە بەکار هاتووە بۆ خوای پەروەردگار و بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمە بۆ ئەمرێکە لە قورئانە هاتووە و پێغەمبەر صلی اللە علیه وسلم جەختی لەسەر کردووە هەر ئەمرەکە هاتووە و جەختی لەسەر کردووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دیسان تەئکیدی ئەو فەرمانی خوای پەروەردگاری کردووە. بۆیە یەک جار ئیطاعە هاتووە اطیعوا اللە والرسول اطیعوا اللە و اطیعوا الرسول دوو جار وشەی ئیطاعە هاتووە ئەمە بۆ ئەوەیە کە اطیعوا اللە لەو شتانەی بە مختصر هاتووە خوای پەروەردگار فەرمی اقیموا الصلاة تەفسیلاتی نەهاتووە و اطیعوا الرسول بۆ ئەو وردەکاری و تەفسیلاتانەی کە چۆن ئەبێ نوێژ بکەین هەر لە اللە اکبر و تا تەسلیم لە قورئانە ئەو تەفاسیلەی نوێژ نەهاتووە ئەو تەفاسیلە لە سوننەتی پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم بۆ ئێمە هاتووە خوای پەروەردگاریش ئەفەرمێ وانزلنا الیک الذکر ئەی محمد ئێمە قورئانمان لەسەر تۆ دابەزاندووە وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم بۆی ڕوونی کەیتەوە بۆ خەڵکی ئەوەی کە لەسەریان دابەزیوە کەواتە واجبی پێ ئەو واجبێک کە خوای پەروەردگار دایە بەسەر پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم ڕوونکردنەوە و شەرحکردن و بەیانەتی ئەمە بە قەولی خۆی پێغەمبەر صلی اللە علیە و سلم، بە کرداری خۆی پێغەمبەر صلی اللە علیە و سلم ڕوونی کردووەتەوە، فەرموویەتی، وما اتاکم الرسول فخذوه، ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم بۆی هێناون فەرمانی پێ کردوون وەریگرن، وما نهاکم ئەوەی قەدەغەی کردوون، وما نهاکم عنه فانتهوا. کەواتە ئەوەی دووهەم اطیعوا اللە و اطیعوا الرسول لەو موختصەرانە خوای پەروەردگار داوای اقیموا الصلاة و آتوا الزکاة زۆر لە لەو ئومورانە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم اطیعوا اللە لە موختصەرەکەی کە لە موجمەلەکەی کە ئەمرە بە نوێژ، لە تەفاسیلیش واطیعوا الرسول لە بەیان و ڕوونکردنەوەی چۆنێتیش نوێژ کردن. بۆیە پیامبەر صلی اللە فەرموو صلوا نوێژ بکەن وەکو چۆن منتان بینیوە نوێژ دەکەن. کما رأیتمونی اصلی خذوا عنی مناسککم مەناسکی حەج لە من وەرگرن. واطیعوا الرسول کە ئەمە ئوسلوبێکی ترە کە بەس باسی ئیتاعی پێغەمبەری خوا ئەکا صلی اللە علیە وسلم ئەمە بۆ ئەو هەموو ئەحادیثانەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حەڵاڵ و حەرامی کردووە وتیت ئەم شتانە حەرامە ئەم شتانە حەڵاڵە و لە قورئانیشا نەهاتووە یەکێک ئەڵێ ئەی ئەگونجێ ئێمە بەس ئیتاعی ئەم یانی ئەگونجێت شتێک پێغەمبەر صلی اللە علیە وسلم تەنها پێغەمبەر صلی اللە علیە وسلم حەڵاڵی کردووە و لە قورئان نەهاتبێ یان حەرامی کردووە و لە قورئان نەهاتووە بەڵێ ئیطاعی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیطاعی خوای پەروەردگارە وەکو لە ئایەتەکەی تر خوای پەروەردگار فەرمووی من یطع الرسول فقد اطاع اللە من یطع الرسول فقد اطاع اللە ئەوەی ئیطاعی پێغەمبەری خوا بکا صلی اللە علیە وسلم ئیطاعی خوای پەروەردگاری کردووە وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللە هیچ پێغەمبەرێکمان نەناردووە ئیلا وەکو بۆی ئیطاعە بکرێ ئیطاعە بکرێ بە ئیزنی خوای پەروەردگار ئەوە ئیزنی خوای پەروەردگارە کە ئەمەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەبێ ئیطاعە بکرێ. ئەبێ ئیتاعە بکرێ وە ئیتاعە کردنی پێغەمبەری خوا صلی اللە ئیتاعە کردنی خوای پەروەردگارە ئەسڵەن لە ئایەتەکانی قورئان ئەوان بۆ ڕوونەکاتەوە خوای پەروەردگار سوننەتیش وەحیە وەکو چۆن قورئان وە سوننەت دابەزیوە وەکو چۆن قورئان دابەزیوە خوای پەروەردگار فەرمێت وانزل الله عليك الكتاب والحکمە خوای پەروەردگار قورئانی لەسەر دابەزاندووی. والحکمە، حیکمەشی لەسەر دابەزاند. ئیمامی شافعی فەرمێت بە ئیجماعی ئوممەت، بە ئیتیفاقی ئوممەت، ئەم ئەم حیکمەیە لێرە سوننەت دەگرێتەوە. وانزل اللە علیک الکتاب، ئەوە قورئانە. والحکمە، حیکمەکە سوننەیە، کەواتە ئەویش ئینزال کراوە. وما ينطق عن الهوی، پێغەمبەر سەلەم هیچ لە خۆیەوە قسە ناکا، ان هو الا وحی یوحی، ئیلا وەکو وەحیەکە بۆ پێغەمبەری خوا هاتووە صلی اللە علیە وسلم. بەڵگە چیە لەسەر ئەوەی کە ئەو حیکمەیە قورئان ئەگرێتەوە سوننە ئەگرێتەوە کە خوای پەروەردگار چۆن قورئانی دابەزاندووە سوننەتیشی دابەزاندووە خوای پەروەردگار بە خێزانەکانی پێغەمبەری خوا بە خێزانەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێت واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة واذکرن ما یتلی فی بیوتکن من آیات آیات اللە قورئانە حیکمەکە چیە لە ماڵەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خێزانەکانیان چی ئەبیسن لە پێغەمبەری خوا صلی اللە لە مەصدەری دووەمەش تەبیسن کە سوننەیە کەواتە بالئیجماع و بە ئەدیلەی قورئان ئەو حیکمەیە سوننەت ئەگرێتەوە حتى بۆ أولي الأمر خوای پەروەردگار کە فەرمی وأطیعوا الله ئوسلوبی چوارەم لە باسی طاعة أطیعوا الله وأطیعوا الرسول وأولي الأمر منکم بۆچ نەیفەرمووە وأولي الأمر منکم چونکە أولي أمر کاربەدەستە موسڵمانەکان طبعا وأولي الأمر منکم کاربەدەستی موسڵمان کاربەدەستە موسڵمانەکان خۆیان مەصدەری تەشریع نین مەصدەرێکی تەنها نین کە ئەبێ هەموو شتێکیان لێ وەرگیرێ کاتێک لیان بەڵام کاتێک لیان وەرئەگیرێ کاتێک کە تابعی شوێنکەوتوی ئیطاعەی خوا و ئیطاعیان ئیطاعەی پێغەمبەری خوا بن صلی اللە علیە وسلم، واطیعوا اللە واطیعوا الرسول واولی الامر منکم، ئەی ئەگەر خیلافی قورئان یان سوننەت بوو لێ وەرناگیرێ، لا طاعة لمخلوق فی معصیە الخالق، گوێڕایەڵی بۆ هیچ مەخلوقێک ناکرێ کاتێک کە موخالەفەی خوای پەروەردگار بکا و موخالەفەی حەدیثی پێغەمبەری خوا بکا صلی اللە علیە وسلم. دیسان خوای پەروەردگار ئەفەرمێت لەسەر ئەم ئەسڵە گەورەیە. لا تقدموا بین یدی اللە و رسوله خوای پەروەردگار فەرموێت فلا وربک لا یؤمنون ئەی محمد بە پەروەردگاری تۆ قەسەم ئەوانە ئیمانیان نییە حتا وەکو حتا یحکموک فیما شجر بینهم تا تۆ نەکەن بە حەکەم لەو کێشە و شتانەی کە دێت ڕێندا کە ئەبێت تەحاکمت بکەن بزان حکمی تۆ بە حکمی تۆ ڕازی بن کە حکمەکەش وەکو وتمان هەر وەحی ئیلاهیە وەکو لەم ئاەتش خی پەروەردگار ئاماژەی پێکە. دیسان ئەمە ئەسڵێکە کە ئەبێ ئەمە ئەم ئەسڵە لای ئێمە ثابت بێ و تەسلیمی بین و ئەوەش بزانین کە ئەمە عنوانی ئەدەبە لەگەڵ قورئان و سوننەتە. ها خوای پەروەردگار فەرمی فإن تنازعتم في شيء لە شتێک تا کێ نیزاع و خلاف و شتێکتان بۆ دروست بوو گەڕێنەوە بۆ کێ؟ فردوه إلى الله والرسول. فردوه الی اللە والرسول جا ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە ئەبێ ئێمەی موسڵمان ئاگامان لێ بێ کە ئەم ئەسڵە گەورەیە فەرامۆش نەکرێت ئەگەر ئێستا خەڵکانێک هەیە مەسەلەن دەرەجەتی خلافی ئەدەب لەگەڵ قورئان و سوننەتە دەرەجاتی هەیە یەکێک لەو دەرەجانەی کە ئێستا خەڵکانێک هەیە خلافەکان گەشتووەتە حەدی کوفر خلافی ئەدەب لەگەڵ پێغەمبەری خوا صلی گەیشتۆتە حەدی کوفر خلافی ئەدەب لەگەڵ قورئان و سوننەتە چۆن خەڵکێک هەیە لە نێو کۆمەڵگایە بۆ نمونە ڕەدی سوننەتە کاتەوە ئەڵێ قورئان کافیە ناوی خۆیان ناوە قورئانی بۆ نمونە ئەڵێ قورئان کافیە و پێویستمان بە سوننەت نییە کێ ئەڵێ سوننەت ثابت بووە کێ یعنی بەو شوبهەتانی کە هەیانە ئەمە بەو ئایەتانەی ئایەت و حەدیثانەی کە پێشتر باسمان کرد ئەو ئایەتانە مردودە طبعا خوای پەروەردگار فەرمێت قل إن كنتم تحبون الله ئەی محمد پیان بڵێ ئەگەر ئێوە خواتان خۆشەوێ فاتبعوني يحببكم الله شوێنی من بکەون خوا خۆشتانی بێ کەواتە ڕێگەیەک بۆ گەشتن بە خۆشەویستی خوای پەروەردگار هەموو ڕێگەکان بۆ گەشتن بە ڕەزا و خۆشەویستی خوای پەروەردگار داخراوە ئیلا لە ڕێگەی پێغەمبەری خواوە نەبێ صلی اللە علیە وسلم قل كنت قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم ئەی ئەگەر پشت کرا لە قورئان و سوننەت خوای پەروەردگار فەرمێت هەر لە ئایەتەکەی دوایە و دوایەوە وأطیعوا الله والرسول ئیطاعەی خوا و پێغەمبەری خوا بکەن فإن تولوا ئەگەر پشتیان کرد لە ئیطاعەی خوا و ئیطاعەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فإن اللە لا یحب الکافرین خوای پەروەردگار کافری خۆش ناوێت. ئەمە بەڵگەیە کە زانایان ئەفەرموون بەڵگەیەکە لەسەر ئەوەی پشتکردن لە سوننەت و پشتکردن لە قورئان پشتکردن لە سوننەت و پشتکردن لە قورئان. کوفرە. یانی پشتر کردن ڕەفز کردنی قورئان و سوننەت کوفرە. یەکێ ئێژێ من قورئانم بە دڵە بەڵام من ئیش بە سوننەت ناکەم. سوننەت لە ژیانی خۆێ دەرەکا. هەندێ شوبهاتی بۆ ئەهێنێتەوە. ڕەخنە لە ئەحادیثی بوخاری و موسلم و ئەحادیثەکان بە کەیفی خۆی و ئیجتیهادی خۆی بە عەقڵی خۆی بە حەزی خۆی ڕەدیان ئەکاتەوە و تەسلیمی حەدیث نابێ. ئەمە خوای پەروەردگار کە ئەفەرموێت، فإن اللە لا یحب الکافرین، لە دوای ئەوەی کە داوای ئیتاعەی خوا و پێغەمبەری خوای کردووە، عولەما ئەفەرموێن، فإن اللە لا یحب الکافرین، کۆتایی ئایەتەکان هەمووی ئاماژە کردنە، ئاماژەیەکە بۆ ئەوەی کە حوکمەکەی پێشتری باس لە چییە، چ حوکمێکە، یەکێک ڕەفزی قورئان و سوننەتەکە، یان ڕەفزی قورئانەکە یان ڕەفزی سوننەتەکە. خوای پەروەردگار فەرمی فإن وأطيعوا الله والرسول فإن تولوا پشتیان کرد ڕەفزیان کرد فإن الله لا يحب الكافرين خوای پەروەردگار کافری خۆش ناوێ. وەکو وتمان زۆر لە ئایەتەکانی قورئانش خوای پەروەردگار فەرمێت وأطيعوا الرسول لعلكم تهتدون وإن تطيعوه تهتدوا ئەگەر شوێنی محمد بکەون صلی الله عليه وسلم ئەوە هیدایەت وەرەگرن ئەگەر شوێنی محمد نەکەون ڕێگەی هیدایەت داخراوە. تەنها ڕێگەیەک کە ئەگەی بە ڕەزای خوای پەروەردگار و ئەگەی بە خۆشەویستی خوای پەروەردگار ڕێگەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەگەل سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بۆیە لێرە ئەم حکمەش کە وەکو ابن القیم فەرمێت یا ایها الذین آمنوا لا تقدموا بین یدی الله ورسوله الله هذا باق الى یوم القیامە ئەوە نەبێ هەر لە سەردەمی پێغەمبەری خوا بێ ئەمە بەقای هەیە تا ڕۆژی قیامەت و نەسخ نەکراوە. فت ولم ينسخ فالتقدم بین یدیه یدی فالتقدم بین یدیه یعنی بعد وفاته كالتقدم بین یدیه فی حیاته لە دوای وەفاتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەدیثەکانی پێغەمبەری خوا ڕەت کەی وەک وایە لە ژیانی پێغەمبەری خوا ئەقوال و ئەحادیثی پێغەمبەری خوات ڕەت کردبێ ڕەت کردبێ. فالتقدم بین یدیه بعد وفاته كالتقدم بین یدیه فی حیاته ولا فرق بینهما عند عند ذی عقل سلیم. چونکە خوای پەروەردگار ئەم دینی پاراستووە. خوای پەروەردگار ئەفەرمێت انا نحن نزلنا الذکر وانا له لحافظون. علماء ئەفەرمێت پاراستنی دینی خوای پەروەردگار، پاراستنی قورئان ضمنا پارستنی سوننەتیشی تایە و زبانی عەرەبیشی تایە. چۆن؟ چونکە ئەگەر سوننەت بۆ ئێمە نەپارێزرابێ بەس قورئان بووبوایە ئێمە لە قورئان ناتوانین تێبگەین بەبێ سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. زۆر لە ئەوامرەکانی قورئان ئەوامرێکی مجملن، خوای پەروەردگار بۆ نمونە فەرمی واقیموا الصلاة وآتوا الزکاة باسی حەجمان بۆ کا واتموا الحج والعمرە تەفاسیلی ئەمە لەو ئایەتە دەرەکەوێ وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم قورئان مان دابەزانی محمد بۆی ڕوونی کەیتەوە بۆ خەڵکی ئەوەی کە بۆیان دابەزیوە. بۆیە بەبێ سوننەت لە قورئان ناتوانین تێبگەین. و بەبێ زبانی عەرەبیش دیسان لە قورئان و سوننەت ناتوانین تێبگەین. و قورئان و سوننەت چێ بە فەهمی کێ بێ؟ نابێ بە قورئان و سوننەت بە فەهمی ئێمە بێ، بە فەهمی ئەو جیلەی سەلەفی ئەم ئومەتە کە پێغەمبەر صلی فەرموێت خیر الناس قرنی ثم الذین یلونهم ثم الذین یلونهم باشترین فەهم و تێگەشتن و ئەوانن کە لەگەڵ قورئان لەگەڵ ئایەت دابەزینی ئایەتەکانی قورئان و لەگەڵ ژیانی پێغەمبەری خوا صلی الله علیه بوون کە ئەصحاب و تابعین و سەلەفی ئەم ئومەتە بوون. تابعی لەگەڵ ئەصحابی پێغەمبەری خوا بووە صلی اللە علیه وسلم. پاشان پێشکەوتن لەسەر قورئان لەسەر قورئان و سوننەت و موخالەفەکردنی قورئان و سوننەت چەند نەوعێکی هەیە. یەکێک لەو نەوعانە ئەوەیە ئەگەر بێت وەکو موخالەفەکردنی قورئان و سوننەت و پێشکەوتن نەک یانی شوێن کەوتنی قورئان و سوننەت پێشی قورئان و سوننەت کەوتن قەرارات بدەی حوکم دانێی، یاسا دانێی، نیزام دانێی، وتەت هەبێ خیلافی قورئان و سوننەت بێ و لەو ڕەئیانە ڕەئیەکانی قورئان و سوننەت حوکمەکانی قورئان و سوننەت وەرنەگری، ئەمە جار وا هەیە وەک وتمان ئەنواعی هەیە، نەوعێک کە خەڵکانێک کە قانوون و یاسا و نیزام و ئەوانە دانێن وەکوو شێخ عوسەیمین ئەفەرموێت هەر قانوونێک هەر یاسایەک هەر دستوورێک کە دائەنرێ خیلافی قورئان و سوننەت بێ کە بۆ بەرەوبردنی شەعب و میللەتان و ئوممەتان بێ ئەمە ئینسان لە دین پێی دەرەچێ و کوفریشە. خوای پەروەردگار فەرموویەتی ومن لم یحکم بما انزل الله فاولئک هم الکافرون ومن لم یحکم بما انزل الله فاولئک هم الکافرون. یعنی فەرموویەت الم تر الى الذین یزعمون انهم آمنوا بالله ورسوله. ألم تر ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به. ها بە ئسلوبێکی ئینکار و تەعجوبەوە خەڵکانێک هەڵی ئیمانمان بە ئەوە هەیە کە دابەزیوە لەسەر محمد صلی الله علیه وسلم ولوان ئیمانمان بەو کتابانی تر هاتووە يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به. یان فلا وربک لا یومنون حتی یحکموک فیما شجر بینهم. خەڵکێک دێ ئەڵێ کاکە ئەم کوفرە کوفری دون الکفر ینی مەعسیەت تاوانێکی گەورەیە بەڵام پێ ئەوترێ کوفر چونکە لە کەبائیر گەورەترە بەڵام لە ملت دەرناچی بۆ ینی هەر کەسی هەر یاسایە قانونە نیزامێ دەستور دانێ بۆ خەڵک بە خلافی ئەو خوای پەروەردگار فەرمێ ئارەق حەرامە ئەمەڵێ حەڵاڵە خوای پەروەردگار فەرمێت یعنی ئەو شەریعەتانی کە دایناوە ئەمەڵ بۆ نمونە خوای پەروەردگار ئەفەرمێت تا چوار ژن حەڵاڵە ئەو دێتە ژێ ئەمە جەریمەیە و تاوانە و ناشرینیە و خیانەتی زەوجیە بۆ نمونە یعنی ئەو شتانەی کە خوای پەروەردگار حەڵاڵی کردووە ئەو حەرامێکە ئەوەی خوای پەروەردگار واجبی کردووە ئەو بە بە حەرامی ئەزانێ، حەڵاڵ و حەرامەکان بە گوێرەی خیلافی قورئان و سوننەت دانرێ. ئەمە خوای پەروەردگار فەرمی افحکم الجاهلیە یبغون، ئەمە تەقەدومە لە تەقەدومە لەسەر چی؟ پێشکەوتنە لەسەر قورئان و سوننەت. بۆیە ئیمامی شەنقیطی ئەفەرمێ لەسەر ئەم ئایەتە وهذه الآية الكريمة فيها التصريح بالنهي عن التقديم بين يدي الله ورسوله ويدخل في ذلك دخولا أوليا تشريع ما لم يأذن به الله. دخولێکی یعنی هەر بە تاکی دخولێکی ئەوەلی کە ئەوەیە هەر بدایەتەن ئەوەی تیا داخلە بێ کە تۆ شەریعەتێک دائەنەی حوکم و نیزام و قانون و یاسا و حەڵاڵ و حەرامێک دائەنەی کە خوای پەروەردگار پێیدان ئەزنی پێ نەداوە. وتحریم ما لم یحرمه، حەرام کردنی ئەوەی کە خوا حەرامی نەکردووە، وتحلیل ما لم یحلله، لانه لا حرام، هیچ شتێک حەرام نیە ئیلا ئەوە نەبێ الا ما حرمه اللە، ئیلا ئەوە خوای پەروەردگار حەرامی کردووە، ولا حلال، شتێک حەڵاڵ نیە ئیلا ئەوە نەبێ کە خوای پەروەردگار حەڵاڵی کردووە، ولا دین الا ما شرعه اللە، هیچیش نابێ بە دین ئیلا ئەوە نەبێ کە خوای پەروەردگار شەرعی کردووە. وەکو لە ضوء بەیانە هاتووە مجلدی حەوت 401 لاپەڕەی 401. بۆیە ئەمە یەکەمیان کوفر دون الکفریش کە باسی کردەوە کوفر ئەوە بە هەر کەسی ئاسادانە و کوفر دون الکفر وەکو ابن عباس وتوێتی لە تەفسیر ئەم ئایەتە تر کوفر دون الکفر ابن عباس طبعا لە تەفسیری ئەم ئایەتە نەیوتوە هەر کاتێک نظام و قانون و یاسا و شەریعەتێک دائەندرێ دا ئەوە کوفری دون الکفر نەخێر ئەمە بۆ ئەوەی کە خەڵکانێکی خەوارج هاتبوون بۆ ئەوەی کە ئەمەوەکان تەکفیر کەن بەوەی کە هەندێ مخالفات هەبوو لە حوکم، مخالفاتی حوکمەکەیان چۆن بوو؟ مخالفاتی حوکمەکە حاکمێک هەیە، قازیەک هەیە، ئەم قازیە یەکێک ئارەقی خواردووە یان زینای کردووە، دێن لە دەرەوەی مەحکەمە، لە دەرەوەی قەزاوەت پێی ئەڵێن ئەو کابرا ئارەقی خواردوو با جەڵدەی لێ نەدرێ. ناو خەڵکە جوان نیە و ئێمە وەکو عەشرەت و وەکو دێن پا مەبلەغێک پارە ئەدەن بەم حاکمە ڕەشوەیەکی پێ ئەدەن پارەی پێ ئەدەن بە دنیای خەڵەتێنن حاکمەکەش تێ چی ئەڵێ ئەڵێ بۆ ڕۆژی مەحکەمە خەڵکێک دێ دوو شایەت دێ ئەم کابرا عەرەقی خواردوو ئەم کابرا چوار شایەت دێ زینای کردو بۆ نمونە بە خەڵکەکە ئەڵێ خەڵکینە ئێمە ئیش بە قورئانەکەین حاکمەکە ئەڵێ و ئیش بە سونەتی پێغەمبەری خواکەین صلی الله علیه و لە قورئان و سونەت لا نادەین مەرجعی ئێمە قورئان و سونەتە ئەم کابراگە سابت بێ لەسەری ئارەقی خواردووە ئەوە بێ جەڵدی لێدرێ ئەوە سابت بێ لەسەری زینای کردووە بێ ئاوای لێ بکرێ بەڵام لە ژێر ڕێکەوتووە لەگەڵیانە کە شایەتەکان دێن و شایەتی دەن ئەوانە ئەڵێ بەڵام بۆمان دەرکەوت ئەم شایەتانە شایەتی عەدل نین بۆیە ئەمە جەڵدەی لێ نادرێ. ئەمە ئەگەر تەماشاکەی زاهیرەکە ئیشکردنە بە قورئان و سوننەت تەمام تەسلیمی قورئان و سوننەت و قورئان نظام نظامی قورئان و سوننەت بە تەئویلێکی خراپ بە تەئویلێکی خراپ ئەڵێ قورئان و سوننەت پێمان ئەڵێ ئەمانە ئەم دوانە عادل نین ئەوە ئەوە خەلەلێک هەیە لە عەدالەتیا لە عادل بوونیا لە ئیلتیزامیا تەشکیکێک دروستەکە ئەمەیە پێی پێی فەرمووی ابن عباس کفر دون الکفر نەک یەکێک نیزامێک دانە خوای پەروەردگار ئارەقی حەرام کرد ئێمەش حەڵاڵە بۆیە ئەمە نەوعێک نەوعێکی تر. دوسێ دەقەیەکمان ماوە ئینشاڵڵا کۆتایی پێ هێنین. نوعێکی تر ئەڵێت ابن الشيخ عثيمين ئەفەرمێت من التقدم بين يدي الله تعالى ورسوله البدع بجميع أنواعها هەموو نوع بدعەکان بدعە هەرچی نوع بدعە طبعا بابەتەکە کۆتایی پێ هات ئەو یەکەم کە نیزام و قانونە کە پێش قورئان و سوننەت بخرێ یەکێکیش کە لە عیباداتێک کە نەهاتووە زیاد ئەم کۆمەڵە عیبادەتێک پێغەمبەری خوا سەلەم کە ئەفەرمێت من عمل عملا ليس عليه امرنا فهو رد هەر کەسێ عمل بکە ئەمری ئەمێ لەسەر نەبێ مردود دەچمە ئەسڵ عیبادات منع ئیلا وەکول پیاوسم کردبێتی ئەم دێ کۆمەڵە عیباداتێک لە سەردەمی پێغەمبەری خوا نەبووە وەکو احتفال بە مەولودی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمە نەبووە سەحابە نەیکردووە سەحابە لە ئێمە زیاتر پێغەمبەری خۆیان خۆشویستووە ڕۆژەکەیشان بە تەحدید زانیوە کە چ وەختی پیاوسم یعنی یعنی زانیویان ئەمە مەولیدی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر نەک بە تەحدیدی چونکە خلافێک هەیە لەوەی کە تەحدیدەکەی بەڵام نەیان کردووە سەبەبەکەی هەبووە بیکەن خۆشەویستی پیاوەسم هەبووە ڕۆژ دیاریە چ وەختێ هەبووە نەیان کردووە کە نەیان کردووە پێغەمبەری خوا ساسم بیزانایە ئەمە خەیرەکە ئەی کرد ئەصحابیان زانە خێرەکەی ئەیان کرد ئەم بیدعانەش دیسان لەوەیە کە تۆ پێشی قورئان و سوننەت کەوتووی بەڵام کابرایە کە ئەمە وەکو ئەوەی یەکەم نییە وەکو دانانی دەستور و یاسا کە ئینسان لە دین پێی دەرەچێت نەخێر ئەمەیان لەبەر چی وای لێکە ئەم احتیفالە ئەکا بۆ مەولودی پێغەمبەری خوا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆشەویستی پێغەمبەری خوا صلی ئەم دافعی کە خۆشەویستی پێغەمبەر صلی مەئجورە لەسەری بەڵام لەسەر چی تاوانبارە لەسەر فیعلەکەی و بیدعەکەی کە ئەو احتیفالە و دروستکردنەی کە ئەسڵی نییە کە ئەسڵی نییە بۆیە هەموو بیدعانەش خلافی ئەدەبە ئەم بیدعە کردن لە قەول بێ لە عەقیدە بێ لە فعلە بێ خلافی ئەدەبە لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چونکە ئیمام مالک فەرمێت هەر کەسێ بیدعەیە بکا من ابتدع في الاسلام بدعا يرى انها حسن بڵێ شتێکی باشەکەم من وەکو وایە فكأنما زعم أن محمدا صلى الله عليه وسلم قد خان الرسالة وەکو وایە گومان وەرد پێغەمبەر خیانەتی کردووە چونکە خوای پەروەردگار فەرمی اليوم أكملت لكم دينكم دینم بۆ کامڵ کردوون تۆ شتێک بێنی وڵام شتێکی زۆر چاکە و پێغەمبەر نەیکردووە ئەمە خلافی ئەدەبە بۆیە داخلە بەم ئایەتە لا تقدموا بين يدي الله ورسوله. نوعێکی ترمان هەیە کە نوعێکی ترمان هەیە لە تەقدیم لەسەر پێش پێشکەوتن بەسەر قورئان و سوننەت ئەویش ئەوەیە کە خەڵکانێک ئەهلی ئیسلامن خەریکی سیاسەتن خەریکی بانگەوازن خەریکی گەڕانەوەی ئیسلامن بەڵام مەجالیان بە خۆیان داوە بۆ خزمەتکردنی ئیسلام مەجالیان بە خۆیان داوە کە موخالەفەی هەندێک لە قەزایای ئیسلام بکەن. وا ئەزانن ئیشکردن بۆ ئیسلام سەبەبێکە، موبەررێکە بۆ ئەوەی کە تۆ موخالەفەی ئیسلام بکەی. بەڵام ئەم بە هیچ شێوازێک وا نیە، ئەمەش ضەلالات و گومڕاییە کە تۆ سیاسات و بیرو بۆچوونەکانی خۆت بۆ مەسڵەحەی بۆ مەسڵەحە و بۆ مڕاعاتکردنی جەماوەر پێشی قورئان و سوننەت بخەی. ئەمەش ضەلالات و گومڕاییە. بەڵام کابرا دافعەکەی خەیرە بەڵام ئیشەکەی بە تەئکید تێنەگەشتنە و زۆر جاریش دافعەکەیشی دافعی جەهلێکە جەهلێکی مڕەکەبە کە تۆ معقول نییە تۆ بێژی من خزمەتی ئیسلامەکەم بەو شێوازەی کە خۆتەوێ نا خزمەتکردنی ئیسلام ئەوێ بەو شێوازە بێ کە ئیسلام ئەیەوێ خوای پەروەردگار فەرمێت فاستقم كما أمرت ومن تاب معك. استقامت هەبێ بەو شێوازەی ئەمرت پێکراوە نەک بە خۆتەوێ قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة ئەمە ڕێگەی ڕێگەی ڕاستە کە ئەی محمد پێیان بڵێ قل هذه سبيلي ئەمە منهجی منە أدعو إلى الله على بصيرة على بصيرة أنا ومن اتبعني بێت لەسەر چاو ڕۆشنی بێ یان پیامبەر فەرمێت إنه من يعش منكم فسيرى اختلافا كثيرا اختلافێکی زۆر بینێ لەو اختلاف و شتێک کە دروستە بێ لە نێو ئومەتە گەڕانەوە چیە؟ فعلیکم بسنتی و سنة الخلفاء الراشدین گەڕانەوە بۆ لای قورئان و سوننەتە. پاشان ئەو ئومورانەی کە دروست ئەبێ لە نێو خەڵکا مەوزوعی شتی تازەکان کە تێتە دنیاوە مادام ئیستنباطی بکەی بە قیاسێک قیاسێک موافق بێ بە قورئان و سوننەت قیاسی صحیح دەرنەچوو دەرچوو نیە لە قورئان و سوننەت قیاسی صحیح گەڕانەوەیە بۆ قورئان و سوننەت ئەمە شتێکی مەقبولە. ئاخر شت قەولێکی حەسەنی بەسری ئەیفەرمێ هەر کەسێ، من لم یتادب مع اللە فوق الارض ادبه اللە تحت الارض، هەر کەسێ لەگەڵ خوای پەروەردگارە ئەدەب نەنوێنێ لەسەر ئەرز تا لە دنیایە لەژێر ئەرز ئەدەب ئەدرێ بە عەذاب، چونکە ناکرێ تۆ خوای پەروەردگار پێغەمبەرێکی هەناردووە و دینێکی کامڵی هەناردووە تۆ بە کەیفی خۆت ئیش بکەی. و موخالەفەی پێشی خوا و پێغەمبەری خوا بکەوێت لە قەرارات و لە ئەم بۆیە ئەوە خلافی ئەدەبە. ئەنجا ابن عاشور فەرمێت مەقسەد لەم ئایەتەش ئەفەرمێت مەقسەد ئەم ئایەتە ئەوەیە کە هیچان هیچ شتێک نەکا ئیلا وەکو بگەڕێت بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فذكر قبل پێش دوای ناوی خوای پەروەردگار ئاماژەی بە پێغەمبەری خوا کردووە صلی بۆی بزانن مرادی خوای پەروەردگار لە پێغەمبەری خواوە وەرئەگیرێت. ئەوەیش ئەمەش بەڵگەیە لەسەر ئەوەی کە زانایان فەرموویانە ان المکلف لا یقدم علی فعل حتی یعلم حکم اللە ئینسان کە نابێ بۆ هەر ئیشێ هیچ ئیشێ بڕوا ئیلا وەکو ئەو دوای ئەوەی کە حوکمی خوای پەروەردگاری تا بزانێ. قەزیەکی گرنگ هەیە لە کۆتایی باسی بکەین ئەوەیە کە واجبە لەسەر هەموو موسڵمانێک عیلمی شەرعی بخوێنێ و عەمەلی پێ بکا بەقەدەر توانا. بە عیلمی شەرعی وە تۆ ئەزانی حوکمی خوای پەروەردگار لەم قەزیەش لەو قەزیانەی کە ئەتەوێ ئەنجامی دەی چیە بۆی تووشی مخالفە نەبی لە عەقیدە لە قسەتە لە فعلتە لە کردارتە وە لەو شتانەیشی کە لێی نازانی پێویستە پرسیار بکەی خوای پەروەردگار فەرمی فاسألوا اهل الذکر ان کنتم لا تعلمون ئیمامی قرافی ئەڵێ شافعی و غەزالی ئیجماعیان نەقل کردووە ئەوی مکلف ئەوەی یانی موسڵمانی موکەلەف ئەبێ لا یجوز له ان یقدم علی فعل نابێ هیچ شتێک ئەنجام بدە حتاوەکو حتى يعلم حكم الله فيه تا حکمی خوای پەروەردگاری تا بزانێ فمن باع وجب عليه ان يتعلم ما عينه الله تعالى في البيع ئەوەی کە کڕین فرۆشتنەکە ئەبێ لە بەیع شارەزاوێ بۆ ئەوەی کە لە بەیع و فرۆشتنی پێش خوا و پێغەمبەری خوا نەکەوێ شوێنی قورئان و سوننەت بکەوێ ومن آجر وجب عليه يتعلم ما شرع الله تعالى للإيجار یەکێ ئیش لە ئیجارەکە یەکێک نوێژەکە ومن صلى وجب عليه أن يتعلم حكم الله في تلك الصلاة بزانێ کە نوێژەکەی چۆنەکە هەروەها وكذلك الطهارة وجميع الأقوال والأعمال فمن تعلم وعمل هەرکەسێ فێر بێ و ئیشی پێ بکا بە موقتەدای عیلمەکەی اطاع اللە اطاعتین دوو جار ئیتاعەی خوای پەروەردگار یەکەم عیلم عیلمەکەی شارەزا بە کە خوای پەروەردگار چی ئەوێ لەم بابەتە دووەم ئیشی پێ کردووە ومن علم ولم ومن علم ولم يعمل ئەوەی کە عیلمەکە ئەخوێنێ بەڵام عەمەلی پێ ناکا فقد اطاع الله طاعة وعصاه معصية لە شتێکە تاعەتی خوای پەروەردگاری کرد لە شتێک مەعسیەتی کردووە ئەوەیش کە نە عیلم ئەخوێنێ و نە ئیش پێکەوە دوو جار مەعسیەتی خوای پەروەردگاری کردووە. ئەنجا خوای پەروەردگار ئەفەرموێت، واتقوا اللە، ئاماژە ئەکا بە تەقوای خوای پەروەردگار کە ئەویش تەقوا موختصر ئەکرێتەوە لە دوو کەلیمەیە ئەویش ئەوەیە ئەنجامدانی فەرزەکانی خوای پەروەردگار و خۆ دوورخستن لەوەی کە خوای پەروەردگار حەرامی کردووە خۆپاراستنە لە غەزەبی خوای پەروەردگار بە دوورکەوتنەوە لە تاوان و ئەنجامدانی فەرزەکان یان بە مەعنایەکی تر خوای پەروەردگار نەتبینێ لەسەر عەقیدەیەک لەسەر سیفەتێک لەسەر ئەخلاقێک لەسەر ڕەوشتێک لە جێگا و شوێنێک بە کردار و ڕەفتارێک کە نەهی لێ کردبی و لەو شوێنانەی ئەمری پێ کردبی لەو عەقیدە و قسە و ئەخلاق و ڕەوشت و کردارانەی کە خوای پەروەردگار فەرمانی پێ کردی خوای پەروەردگار بتبینێ بەو سیفەت و کردار و هەڵسوکەوتە. لە کۆتاییشە خوای پەروەردگار ئەفەرموێت، ان اللە سمیع علیم، خوای پەروەردگار سمیع هەموو شتێکتان هیچ شتێک نیە لای خوای پەروەردگار شاراوە بێ عەلیمە بە هەموو شتێ کەواتە خوای خوایەکی عەلیم ئەمەش فێری ئەدەبێک ئەدەبمان ئەو ئەدەبەمان فێرەکا کە هەر ناوێک لە ناوەکانی خوای پەروەردگار ئەبێ ئەم ناوە شوێنەوار و کاریگەری و بەرهەمی هەبێ لەسەر ژیانی ئێمە تۆ ئەڵێ سەمیع خوای پەروەردگار ئەبێ زمانمان زەبت بێ هەموو شتێکی ئەبیسێ شتێک نەڵێ مخالفەی ئەمری خوای پەروەردگار بن لە غەیبەت لە بوهتان لە عەزێت عەلیمیشە بە حاڵی هەموومان لە کۆتایی داواکارین لە خوای پەروەردگار بە ڕەحم و لوتف و کەرەم و بەزەیی خۆی فێری ئەدەبمان کە لەگەڵ خوای پەروەردگارە و ئەدەمە لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک لەم دونیایش دەرچین خۆیمان لێ ڕازی بێ وصلی اللهم علی محمد وعلی آله وصحبه اجمعین.